سەرۆک بایدن لە کۆنگرێس بۆ سەد ڕۆژەی ئیدارەدانی وڵاتەکە دەستکەوتەکانی هەژمار کرد، بەڵام هێشتا زووە بۆ وڵاتێک کە کەفوکوڵی هەڵبژاردن تیایدا دانەمرکاوەتەوە. پێم وایە ئەمریکا دیموکراسیەکی زۆر قوڵ و زۆر ئاڵۆزی هەیە کە هەموو کۆ ئەندامی ئەم وڵاتی گرتوەتەوە و دیموکراسیەوە و مێنزووە بۆ بەرژەمەندیەکان زۆر لەوە گەورەترین بێڵن و دابڕانم بەرداوانتر بەخۆتر بێتەوە. هەیە دابڕانەکە ئینکار ناکرێت، دابڕانەکە دابەزیوە بۆ ناو بەدەنی کۆمەلگای ئەمریکا بۆ نمونەکەشی دیارە خۆت ئامادە دا بە 75 ملیۆن ئینسان کە دەنگیان داوە بەسەر کۆماری کە دەنگین هێنانەتەوە و لە مێژووی ئەمریکا دامەی وێنی نیە، بەڕاستی وێنی نیە. کەوا بوو ئەمە بەریانە، ئەمە دەنگ نییە، ئەمە بەریانە کە خوێندنەوەیەکی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی هەیە و پلاتفۆرمێکی هەیە و ئەم پلاتفۆرمە هەستەکە بە ناحەقیش بەدەستاکراوە دەرەوە. ئەمە زۆر گرنگە، احساسی بە ناحەق نەدەرەوە لە دەسڵات بەو زویە ناڕەوە کاری لەسەر بکرێت. من پێم وایە دەکرێ کاری لەسەر بکرێ، بەڵام ئاسانیش نیە. لە ئەمریکا بە سەدان ملیۆن هاوڵاتی لە سەردەمی بایدندا ڤاکسینیان لە خۆداوە. بە پێی وتەکانی سەرۆک ڕێژەکە دووبەرامبەرە لەوەی لەسەر وەختی هەڵبژاردن بەڵێنی دابوو. زۆربەی خەڵک سەرکەوتوو بوون لە وەرگرتنی ڤاکسینەکە. هەرچەند خەڵک دەبێت نۆرە بگرن، بەڵام دڵنیاین لە هەبوونی ڤاکسینەکە کە بەردەستە. خەڵکێکی زۆر وەری گرتووە. لەسەر وەختی پەتای کۆڤید 19 بەدەیان تریلیۆن دۆلار لەلایەن ئیدارەی پێشوو ئێستا بۆ بوژانەوەی ئابووری خراپ بازاڕەوە. ئەم کاردارە بچووکە لە ڕێگەی کارەکەی خۆیەوە درکی بۆ بوژانەوەیە کردووە. I'd say in the beginning of the pandemic things were a little bit rough. لەسەرەتای پەتاکە شتەکان قورس بوون. خەڵک نەیدەزانی کەس چی ڕوو دەدات، بەڵام ئێستا شتێکی ترە. کاتێ قوتابخانەکان بڕێک پارە دەدەنە قوتابیان یان پارەی بێکاری یارمەتیدەرە بۆ ئەوەی خەڵک بتوانن دەستیان بە پێداویستیەکانیان بگات، ئەوانەش هەمووی باش بوو بۆ بوژانەوەی ئابووری. کۆچ و کۆچبەران بڕیارە قورسەکە دەبێت لە نێوان ئیدارەی پێشوو ئیدارەی ئێستادا چۆن بێت. We are all hoping that this term is better. ئێمە خوازیارین ئەم گەڕەی سەرۆکایەتی باشتر بێت بۆ کۆچبەر. وەکو کۆچبەرێک باشتر لەوە دەگەم کە بۆچی خەڵک وڵاتەکەی خۆی جێدەهێڵێت. لەو باوەڕە دام 6 مانگی داهاتوو ئاڵنگاری دەبێت بۆ ئیدارەکەی بایدن لەمەڕ کۆچبەراندا. ئایا خەڵک لەسەر سنوورەکان دەمێننەوە یا خۆت ڕێگەیان دەدرێت بێن ئەمریکاوە؟ لە وتارەکەیدا سەرۆکی ئەمریکا باسی لە داهاتوو دەکرد و نەگەڕانەوە بۆ ڕابردوو. دەخوازێ هەموو ئەمریکاییەکان لەگەڵی دابن ڕەنگە تەنها کات وەڵام دەرەوەی ئەو خواستەی سەرۆک بێت. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، ویلایەتی ڤیرجینیا.